سەبارەت بە پلانی هەر چوار ڕۆژی جەژنی قوربان لە سنووری بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر، ئێمە وەکو بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر ئەو ئەرکەی کە لە سەر شارمان بوو، ئەو پلانەی کە دامان نابوو بە هەموو بەش و هۆبەکان و بنکەکانی پۆلیس و وا هەروان و سنگەکان و وا دەوریاتەکانمان خۆشبەختانە سەتاسەت هەر هەمووی جێبەجێکرا و بە پلانێکی منەظەم لە بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر کار و چالاکیەکانی خۆمان توانیمان بە ڕێک و پێچی ئەنجام بدەین بە هاوکاری و هەماهەنگی لەگەڵ دەستگا ئەمنیەکانی تر لە سنووری شاری هەولێری خۆشەویست وەک برایانمان لە سایش و هەروەها دەستگا ئەمنیەکانی تر. بۆ ئەم مەبەستە دەمەوێت ئاماری هەر چوار ڕۆژی جەژن بۆ ئەوێ خۆشەویست ڕوومکەمەوە کە ئەویش خۆشبەختانە لە هەر چوار ڕۆژی جەژن هیچ حاڵەتێکی خۆکوشتن لە سنووری شاری هەولێر تۆمار نەکراوە، چ پیا و چ ئافرەت. بەڵام ئەوانەی دیکە کە ئەو داوای یاساییانەی کە تۆمار کراون وەکو تۆماریش داوای یاسایی شەڕکردن زۆرە و زۆر کە پێنج حاڵەت بووە، هەر پێنج حاڵەت ڕێڕەوی یاسایی بەرامبەر گیراوەتە بەر حاڵەتەکانی دزی، پێنج حاڵەت بووە سێ حاڵەتیان ڕێڕەوی یاسایی گیراوەتە بەر و هەر هەموو داوای یاساییەکان گەیشتوونەتە ئەنجام و تۆمەتبارانی زەجی کراون و هەروەها یەک حاڵەتی تەقەکردنمان هەبووە، ئەویش داوای یاسایی تۆمار کرا و ڕێڕەوی یاسایی گیراوەتە بەر، یەک حاڵەتی خیانەتی کردنمان هەبووە، ئەویش ڕێڕەوی یاسایی بەرامبەر گیراوەتە بەر، فێڵکردن یەک حاڵەت هەبووە و هەروەها بەکارهێنانی مادەی هۆشبەر و دەستگیرکردنیشی یەک حاڵەت هەبووە و هەروە بێزارکردن و هەرەسانکردنی خەڵک شەش حاڵەت هەبووە، شەش حاڵەتمان تۆمار کردووە. و من دەمەوێت ئاماژە بەوەی بکەم کەوا کۆی گشتی ئەو داوای یاساییانەی کە لە سنووری بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر کە تۆمار کراون لە بنکەکان و نووسینگەکانی نێشتنی تاوان لە 41 پەراو بووە، واتە 41 سکاڵا بووە، 36 سکاڵیان یەکلایی کراوەتەوە، واتە تۆمەتباران دەستگیر کراون و پەراوەکە ڕەوانی دادگا کراوە و هەروە ڕێڕەوی یاسایی خۆی گیراوەتە بەر. و تەنها پێنج حاڵەت ماوە، ئەویش لەژێر لێکۆڵینەوەی دایە بۆ ئەوەی کە ڕێڕەوی یاسایی بەرامبەر بگیرێتە بەر.